لدیمنا ویدیویەکانی ئەمڕۆ یەکشەمەدا دووکەڵێکی زۆر نیشان دراون کە لە باڵەخانەکانی ڕۆژاوای موسڵەوە هەڵدەستن هاوکاتی بەرەوپێشچوونەکانی هێزە ئاسایشەکانی عێراق لە کردە لەشکریەکانی ئازادکردنی موسڵ لە تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی هەروەها دێو خەڵکی زیاتری سیڤیلیش ناوچەکانی ڕۆژاوای موسڵ جێدێڵن زوێیەکی ئەمڕۆ یەکشەمە بە سەدان کەس خۆیان دەرباس کردو و خۆیان گەیاندۆتە هێزە ئاسایشەکان کارمەندانی ئاسایش پیاوانیان لە ژن و منداڵان جیا کردوێتەوە بۆ پشکنین و پرسیار و وەڵامکردن دوابەدوای ئەم پرۆسەیە دەبرێنەوە بۆ ئوردوگاکانی ئاوارەکان لە دەرەوەی موسڵ المفروض من الشعر